هەمیشە بە دەم ڕۆشتنەوە هەنگاوەکانم ئەژمێرم تا بزانم چەندێک لێتەوە دوورم. من مەحکوومم لە ڕووبەری هەتاودا بێم و بچم. من هەمیشە ئەبێ لە سنووری تۆ، لە مەودای مێخەک، لە بازنەی باراندا بم. هەمیشە بە ڕێگەیەکدا کە دێتەوە سەر جادەی مێخەک، وەک جەنگاوەرێکی تەڕ بە نائومێدی، تا سەرەژنۆ لە قوڕ و زوقم و بڵێسەدا، بە ئاڵایەکی سپی و سەرێکی شۆڕەوە ئەگەڕێمەوە لای تۆ. من بە جانتایەکەوە دەستم لەسەر دڵمە و ئێوارەیەک خۆمەکەمەوە بە جادەی مێخەکا ئەگەڕێمەوە سنووری تۆ دێمەوە ناو باران. هەمیشە دەنگی تۆ ئەبیەم بانگمەکەیتەوە. بۆ جادەی مێخەک پەتێکم بۆ ڕایەڵەکەیت تا لەو سەری خەرەندەوە لەرزە لەرز بە سەریدا بپەڕمەوە بۆ ئەم سەری ئاگر. تۆ لە جادەی مێخەکا فرۆشیارێکی گەڕۆک. هەر جارە و شتێک ئەفرۆشیت، جارێک بەخت، جارێک ئازادی بە شەرتی چەقۆ، جارێ کێشکەی فڕیو، جارێک شەکر لە مەی باران، هەندێ ئێوارەش هاوارەکەیت کوڕینە وەرنەوە بۆ تەنیایی مێخۆشی شارەبان. هەمیشە دەستم لەسەر دڵمە کە بەم جادەی تۆدا دێمەوە. لە شەرمدا چین چین ئەنیشمە سەر ئارەقە. لە حەژمەتا کلیلەکانم لێ ئەکەون. زەرفەکانم لە دەست بەرئەبنەوە. سێوەکانم ئەڕژێن بەرەو خوار خلۆر ئەبنەوە قاچەڵەکەم بە دوایاندا ڕاکەم بۆ گوێ ڕووبارەکە ڕاکەم ڕاکەم هەر ڕاکەم لەو سەری دنیا یەک دوانێکیان ئەگرمەوە. هەمیشە کە دێمەوە لەم جادەی مێخەکەی تۆدا دڵم ئەکەوێتە تەپ و کوت جارێ کچێکتم ئەبێ بە تووشەوە بە هەگبەیەک نۆتە و جانتایەک بولبولەوە دەست لە پاسێکی بەتاڵ ڕاگرێ سوارەبێ و لە گەڕەکی گەڵاڕێزان دابەزێ. جارێک ژنێکی دووگیانی تازە حەمام کردوو دەبینم کە زەمیلەیەک نەعنای پێیە و لە مەرکانەی بەردەمی مزگەوتی شەبەنگا دوو جام ئاوی سارد ئەنۆشێ. من دوای نەسلم لە مناڵە مێخەک فرۆشەکانی سەردەمی فاشیەت. ئەوانی ترمان ساڵانێکی زۆر لەمەوبەر دوای شکست، کاتێ بەیانیەک زوو بە دەم خەوەوە بە پاسێکی ڕیم بۆ شەڕیان بردین، هەر هەموو لە ڕێگە خۆیان کوشت. ئێوارەیەک لەم جادە قەرەباڵغەی تۆدا تەنیایی ئەمکات بە ژێرەوە ئەمرم و دڵم لە لێدانەکەوێ پەپوولە تێمەدا با باوەشێنمەکە باران نێوچەوانم ئەسڕێ دایکم و ژنانی گەڕەک لە حەوشە بە دیارمەوە گرین تا سێ چوار ڕۆژ دار و بەردی کۆڵان بۆنی مێخەکە گرێ. هەندێ جار پیاوێکی بۆنخۆشی ڕەنگاوڕەنگی مشکی بەسەری دەم و لەفز شیرین لە هەڵەبجەوە دێت. یەک بار سێو، دوو پیکاب هەڵوژە، پڕ یەک قەتار هەنجیر و حەکایەت و بەسەرهات لەم جادەی مێخەکە لە ناو جەرگەی مناڵیدا، لە گەرمەی هامشۆی ترش و شیرینی تەنیاییدا هەڵەڕژێ. ئێوارەیەک لەم جادەی مێخەکەدا دڵم ختوورە کا و دێ بەسەرما کە باش وایە زوو بە زوو بچمەوە ماڵەوە خێرا دەم و چاوێ بشۆم قژێ دابێنم جانتاکەم بپێچمەوە و بە پەلە تا درەنگ نەبووە بە پێی پیادە بڕۆم. بە پێی پیادە بڕۆ.